مرز شمال احمد ما مستی زانکو لاستودیو کمن سلیمانی لګل منده بر گفتگو زیات راکین سبارت به بردوخی اوکرانیا هر وها لیکوتکان شر روسیا اوکرانیا مرز شمال احمدم کاتتان باش روسیا سریق سو بنی قصی روسیا مترسی آسایش شتی اروپا بو سر آسایش روسیا هر براستی شتی اروپا مترسی بو سر آسایش روسیا یان روسیا ولاته چی زلهزو پی خوشنی شتی اروپا بیت سنورکان یو بو بتوانه پل بهاوت زاس فاز برستان من دنیام لویک یعنی ام کشی که سال ناوچی لبین روسیا و اوکراینیا هایی کشی که کشی ما من نمانی روسیه بو چون که براسه که گمان لوانیه که یعنی ام برودوخی استابلیتی لخالی ورچرخان لسیستمی سیاسی نیو دولتی اگر جنابتان یعمتیم بند توزیک هنیک بلگه بین مولا سلام خسی خوم لصالح هذا نص 56 كاتك سيولات هيرشان كده سر مصر كبريطانيا وفرنسا واسرائيل بو لانجام هيرشكا او بو ك يعني يكيتي سوفيت او كات اماجي بو كهناني تشكي اتوميه غيبت امس سيولات هلا هيرشكا نواس نواني بلا ان يكي الانجام هذا قولا كاني او هيرش او بو ك هي التقليديه كان كفرنسا بريطانيا بو لناصر ذات ناوراسا وجود يانما آراکان دست ولایت گتوکانی آمریکا. لصالی 1989 و 1990 دوای آویکا یکی چی سوییت لبهای چهارصد زکانی قبلا شوفا و برای هر سنان هنگاوینا. یعنی یکی گل خالکان که خالی وتر خام بود لوکاتیا شری خلیج دوم بود که بوهای دوزبونی سیستمی که یک جمسری لهمو جهانا. يعني جمال لو شانية كأم شريك يسأل نيمان أوكرانيا وروسيا هي خارج وشرخانة لو أنا لداها توبته هو دروزبوني سيستمي كي تنجم سريع خو سيستمي كي جوزم سريع كواتا بابتك بابتي مان ونمان وجود وكيان وهستو نستي ولاتك كروسيا حسب ما ترسيها يعني ولاتك يوكو روسيا كفيشتر يك ولا لا دامز رناني ها في ماني سربازي وارشو ولاتي كي وكو روسيا لكاتك كفيشتر هم ولاتاني اوروبا رجلاتي لجيتني خويا بو سيستم السياسي كان لي اسي سيستم سياسي خويا بو و خوي رجاي ودارش نو بلاني وداناو استا ولاتي كي وا امدنيه وقبولناك بهج وليك هيزي كي سربازي وكو ها في ماني كي سربازي وكو ها في ماني ناتو لبال خويا يعني مشكي برجرية خو مشكي هريش برد عبنا يكيد لوش تاني كبلجيا لسر ترسي روسيا وبلجيا لهمان كاتا لسر أو برنامج ك ولاتاني ديكر بعد عمل بروسيا هي عم بوا أو يا متي سر بازيانية كي سر فش كشي أوكرانيا كان بون منا 2005 مشكي تاني كي تنگ برو 2000 نازم سنين مشكي دجا فروكو أمانة بلجيا لسر أو كفلنا برنامج واهب وكا يعني احتواي هجموني روسيا بكريت وامش بابتك للاي ولاتانا واوانيكا دامز لاون واوانيكا يعني جرينجي با اساسي اجتماعي خوانيان بابتك قابل قبول كردنيا بهيج ولا قابل قبول كردنيا بويا ابينيد لاخر اليدوانا كاتيكا بوتين باسي راجعين جنكا كيكا امش بوايا بابانجرا او شنكا علي هجولاتك برمان لبغي لويك اما جهاني خوما مدز بيانين كالك يزخرا في بسري هني ودو همين لدوان جلدوان رافلو بو امركاتك على او كاراني كبنبر بروسيا كمتو لا بردني سقام جري لها مجهاندا اما يعني براسي هرشي كي زوزو غوري و لواني هنگا كان وردو دبر هلكشان كي زياده بسن بلام اما كو خمان امدان و كشتي و نبي و نغات واستا بلكو ململانك الاسي كنترول ابي وبتواري كنترول بكري بو اويك اي مجوكو بشكل مرفاتيه نكوينا بل امه السيك لدى هاتوا ربري مرفاتي بتواني بلا دتواني بلين اوكرانيا وكو طليك بو روسيا كبيو ببيت بو بيكا اگر روسیا کرده و شیلم شوی نکرده رنگ ولاسان این دولتی نتوانن لیسو خورا او همو سزای بسر داب سپینن لپرکا چونکه چون روسیا اوکرانیای تو باران و مشک باران کرد لماوی شو روشک دا به هزاران یا سزای بسر روسیا دا باران راست دست باش که شکل را اوه که یعنی روسیا اش رو کچون ولاتانی دیکه به همان شیوه توانه هی که سزای روسیا با روسیا اش لتوانه هی سزای ولاتانی دیکه با یعنی باشکین نمونه با جناب اوه که یعنی حلفه که
اقتصادی زور بەهێز لە نێوان روسیا و سینا هەیە لە سەبارەت بە دروستکردنی پشتێنەی گواستنەوەی بازرگانی ڕێگای حەریری نوێ کە بە دوو هێڵ ڕووە. یعنی ئایا تەسەوری ئەوە ناکرێت کە لە داهاتووە سینیش وەکو لایەنێکی دیکەی ملیۆنانەکەی بەتە ناوەتەکە بە تایبەتی لە کاتێکا کە پرسەکە پەیوەندی بە ئابوریەوە هەیە، واتە پەیوەندی بە ژیان و گوزەرانی خەڵکی رووسیا و یاخۆ خەڵکی چینەوە هەیە. ئەنی بۆ ئەمە ئەوە بە جنابتان بڵێم کە هەر چەندە وڵاتانی دیکەی غێری رووسیا کۆمەڵێک بژاردەیان لە بەردەستایە بۆی کە یعنی قۆڵی رووسیا پێبابن، بەڵام لە هەمان کاتە رووسیاش بژاردێتی لە بەردەستایە. یعنی ڕاستە لەوانەیە بەکارهێنانی چەکی ئەتۆمی یان ئاماژەدان بە بەکارهێنانی چەکی ئەتۆمی ئاخر وەلاقە بێکە رووسیا بەکاری بهێنێ یا وڵاتێکی دیکە بەکاری بهێنێ، بەڵام ئەوش خۆی بۆ خۆی بژاردەیەکە بێ حسابی بۆ بکرێ، ئەحتیمالە لە ئاستێکە بگاتە ئەو ڕێژەیی کە ئەنی ململانەکە بگاتە ئەو ئاستەی کە تیاشە بەکار بێ، بەڵام لە سنوورێکی دیاری کراوە کەواتە ئەنی بەڵێ ڕاستە چەند ئەو سزانی لە ڕووی ئابووریە بەسەر رووسیا سەپێنراوە ئازاری رووسیا ئەیە و ئیشی لەسەرەکە. ئین نمونە بە جەنا بەگەر زیاتر تەوزیح بێن دەرکردنی دامەزراوەکانی رووسیا لە نظامی سویفت کە نظامێکە بۆ ئاڵۆگۆڕی دراوەکان لە نێوان دامەزراوە دالاییەکانە کاریگەری هەیە لەسەر مامەڵە دالاییەکانی رووسیا و کاریگەریی زۆریشی هەیە، بەڵام لە بەرامبەر ئەمەش بژاردە هەیە بریتە لەوەی کە ڕایکردنی مامەڵەکان بە شێوە تەقلیدیەکان. ئەنی ئەمێ ئەوە بڵێم هەرچەندە ئەوان بژاردیان لە بەدەستایە بە هەمان شێوە رووسیاش بژاردی لە بەدەستایە، ئەمە مانای وانییە کە رووسیا ئانی مەسەن لە حساباتەکانی خۆیان کاتێککە باسی هێرشی کردووە یاخۆ کاتێککە پلانی هێرشی کردووە بۆ هێرشکردە سەرۆکرانیە تەواو پێکاوێتی و هەموو خەڵەکانی وەکو خۆی بەجێناوە نەخێت. احتیمالە لە هەندی حساباتە غەڵەتی کرده بێ، بۆ نمونە یعنی لەوانەیە لەوای غەڵەتی کرده بێ کە جیهان بەو ئاسی ئێستا نێتە پێشەوە بۆی کارمەتی ئوکرانیا بە، یان لەوانەیە لەو ئاسیا هەڵی کردی بێ کە نیتوانانی بێ پاساوێکی باش بنێتوانێت بۆ ئەنجامدانی هێرشەکانی، یان لەوانەیە لەو ئاسیا هەڵەتی کردی بێ لەو خەڵی هەڵی کردی بێ کە تەسەوری ئەوەی نەکردی بێ کە سوپای ئوکرانیا بتوانێت هەتا ئەم ئەندازی و هەتا ئەم ڕێژێ بەرگری لە وڵاتێکی خۆیان بکەن و بەرپرچی هێرشەکانی رووسیا بنەوانێت. بەڵام ئەم هەڵە لە حساباتەکانە مانای وانییە کە سەرجەم حسابەکەی رووسیا هەڵەیە. بەڵێ، ئێستا زۆر جار باس لە پل هاوشنی وڵاتە زولێزەکانی تری دنیا دەکرێت هاوشێوەی چین و پاکستان یاخود هیندستان بۆ تایوان و بۆ کشمیر پێچان وایە مانەش ڕوبدەن یان ڕوونادەن؟ طبعاً هەموو ڕووداوێک بێ پاساوی خۆی هەبێ، یان ئێستا ئەوی کە جەنابت باسە کرد سەبارەت بە چین ئایا هێرشکاتە سەر تایوان یاخود نا، ئایا ئەم ڕێکاری کە رووسیا گرتێبەر بۆ پارازگاریکردن لە خۆی ئەبێتە تەقلیدێکی سیاسی دواتر وڵاتانی دیکە لە سەری چاوی لە بکەنەوەان ئیشی لەسەر بکەن احتیمال هەیە، بەڵام ئانی ئایا ئەمە سەرکەوتوو ئەبێ تاکو ئەو ئەندازەی کە وڵاتانی دیکە چاوی لە بکەن یاخونەوە ئەو لەو کاتەیە ئەمە توێن برا لەسەر ئەم بابەتە بین، بەڵام ئێستا وەکو کردەکان خۆی ئەمە کاتێککە سەری ئەم بابەتەکەین هەتا ئێستا یەکلایی نەبوو تۆ بمان ئایا ئەم هێرشی کە رووسیا کردوەتی بۆ سەر ئوکرانیا و ئەم کردە سەربازیانە ئاماجەکانی خوانە پێکرد یاخوننا، ئەگەر ئاماجی خۆی پێکا بە دڵنیاییە وڵاتانی دیکە ئەشێ لە داهاتووە لە چاوی لە بکاتەوانین لە جەنگی جیهانی دووەم هەر بەهۆی ئەمە بووە کە هیتلەر پەلاماری هەندێک لە وڵاتانی ئەوروپاییەوە دوایەوە یابان پەلاماری هەندێک لە وڵاتانیەوە پاشان سین و ئیتر بەم شێوەیە وردەوەدا کێشەکان بەلەو هەڵکشان چووە تا گەیشتەوە ئاستی کە جەنگێکی جیهانی لەکەوتەوانێت. لەو کاتی ئەمە توانێت سیاسەت بکەم، بەڵام ئێستا هەتا ئێستا کە باراو دەخەکە لایەنەوە توانێت هەرچیەک بڵێیت هەر لە جانبی فەرەزیات دەچێتە پێشەوانی و باوەڕش ناکەم فەرەزیات بتوانێت وەڵامی پرسیارەکەمان باتەوانێت. بەڵێ بەڵێ، سوپاس. ئای سەبارەت بەوەی کە رووسیا بۆ هەر لە سەرەتاوە جەنگی هەڵبژار بۆ ئامادەی گفتوگۆ نەبوو بە شێوەیەکی زیاتر لە ڕابردوو، پێی وابوو گفتوگۆ سوودی نییە، یان هۆکارەکەی چی بوو بڕیاری شەڕیدا؟ رووسیا یەکەم جار جەنگ یەڵنەبژاردووە. ئەنی من لێرە پارێزگای لە رووسیا ناکەم بڵێم دەستی خۆش بێ پەلاماری وڵاتێکی یا، بەڵام لە ڕاستیە رووسیا پێشتر داوای کردووە کە لە ئوکرانیا وەکو ناوچەیەکی مەحاید بێ لەمابینی ئەموو لەمابینی وڵاتانی هاوپەیمانی ناتۆیان خۆی پڕچەک نەکا، ئەنی بابەتەکە بەم شێوەیە بوو ئەوەی کە ئێمە بیستوومانە و ئەمۆی کە
اخوان دمان توانی داوای امک دو روسیا داوای که کپارزگاری لامن و آسایش خوب که همون کسی حذی اوی هی که لروی آسایش و پارز داو بله لروی آلامی و لاتکی آلام بله اماش با و ناکلی که تو دشمن که بیت بدرگ کو و تو اگر اوکراینی افلی دشمن که بگیر تو بیانت بدم درگ کی مالی روسیا آب پرچک داره که بله امک که لب پرچک داره کنی لونه داره تو پرچک داره گلتری هب چاره کرد عمل دو زاو چهارش بر دامه لو کاتوی که چاره دکریت بر پرچک کرداره کنی با یا خود بابلین اگر شرط ریشب چیش لیست از زیادتر هنده کس دلین شرکه رنگ با هفته و در روز و مانگیش زیادتر بخانه و تواو نبید حتی شرط ریشب چیش لن بینه ده چی زیانه که اوکرانی این روسیه همو جیان زیانه که عزیزی من نکتن ها بزن امریکا و بلین اوکرانی و روسیه و که اکش اوه که جنگ او ماشینه که تیچی زوره براسته که آیا روسیا بمبار و دوخی که اصاحیتی و با همو سزانی که خراوت سری و باوی که یعنی استولاتانی اروپا بدوی بدیلی طاقه اگرن باوی که بتوانن بجاردی که تر بلجاتی گازی روسیا بکاری بیرن آیا روسیا اتوانی ادامه ام جنگ با با من یکشت با جناب بگرموانه ل شستکان ولاته گتوکان امریکا فیتنامی دا گیر که بسر شوری لی چو دروانه دواتر روسیا یتکیتی سوفیت یو کاتا افغانستان دا گیر کرد به همان شیوه با شکست و شو دروانه جاله که تر ولایت گوتوکان امریکا افغانستان و او عراق شی دا گیر کرد است به شکست و لم دولت حقیقت شده دروانه آیا گریمانی او نک ناخ و آیا کس گارانتی او کدو که روسیا اگر بیتو بتوانی هم اوکراینیاش کنترل بکا به شکست و لینات شده دروانه چون که چه یکی زوری هست که وقتی او که زیانه که لدهت و هموانی نکتنه های کسی خوی اما منطقیه که عملیه که و ولو لغتان اکا که تداخل بکن و بشن ناو کشکو با اعماجی چه اصر کردنی و اما منطقشه و الا فرانسا کدو که با همان شو باش داری به اگر جناب ملاحظه و کدو به لزو به زوری لقا اکان ابینی که فرانسا لکسر هیچ بلی حساب نکره هنه تحالفات دیه لسر آسین و دولتی و نمنا تحالفی اوکس معنی أوكوس معناه ك أستراليا وبريطانيا وأوه أستراليا وبريطانيا وأمريكا أم سيولاتها بيكو تحالف كان عدوس كده اتفاقية المان هي اتفاقية أمن جماعية كهندستان وأستراليا وبريطانيا وأمريكا اللي هيش أنا فرنسا تانية يعني أما بلقون شانية لسال أوي ك أم تحالفات أنا فرنسا أيوة يعني لأنك محايد بيت يجنبه بتواني لينك كي جاندي بالنيوان لأننا كوكا كانا و اتن نزدیک نخواست که تو بیای خونه. بلام ولی این پسر که جناب اولیه که همون لایک زیرم داده بود نکتن ها بس روسیه خود اوکراینی. بله. روسیه لذای سزاکان اوکه باست کرد روزانه زیانی که چقدر زوری برکه بود. دوتایی بلین روسیه توایی بیچودانه ده طول اوی که رنگ ل آبوري و زیان کات همونی گری و برانبر با پرست نی آسایشی نتوی خوی. نه نه خوی روسیا از هنیت شونه روسیا بوی که کباسی آسایش کری خو آسایش نه بس آسایشی و نیه که یکی اتفاقی که برای امبار بزنن برای گرفتی نه خیر یعنی اما باش تکبوش و ساده سری نکن بلکو کباسی آسایش کری باسی آسایش کری باشه گشتی بالا نه بیگو من آسایش نتایج دارایی هم گرفت لیو اروانی یعنی باسی آسایش آبودیا کن بس بالا که وقتا یعنی آمریکا روسیایی که بو پارسگری کد نه لسرجم او چم کانه ول سرجم آو بابتانی که از نجیر چتری چم کی آسایشی نتویه و اتر اما عبوریا سربازیا سیاسیا دیپلماسیا یعسایی هجمونی خویتی سیادی خویتی هی اما همون لجی چم کی چیه لجی چم کی آسایشی نتویه و براسه که روسیا بو آوشه که یعنی یکی لکه شکان آویه که ام هلیه که هلی گازی روسیا که لصات لی گازی سوتمنیه خو سرچاوی و زیلا ألمانيا بكالية كألمانيا لا أو أوروبا بكالية ألمانيا لصاصي وزي لروسيا ولا غيره. بلى. كيلو اللي ده هتومة تسيبه سلام هذا دولز نابي وأما قوتي يعني قلي روسيا يا أخوتنا ها بس بريطانيا لو كيلو كي غاز دريش كلا توبو. بلى. ولاتاني أوروبا وباريس اللي ده سكوا يا أخوي فروشة. أجا ما تسيبه سلام دولز بيك أو تما تسيبه سلام أساسي نتويون اجتماعي روسيا دولز بوا وأما شوي اللي كاك اللي ده هتوا يا أخوت لا يستعب جديك واهبك. شربه کاربینیت بوی که توانای خوی و بوی که پارسگایی دست لدسکاتگانی خوی بکن بله وک پوتنو تی شرکه لپناو با دستنانی عشتی
بارز شمال احمد ماموستای زانکو لستودیوکان من لسلیمانی و لگل من دابوی سپاس بشرو فکانی ایو سپاس بیوش